بەردەوام هەوڵی سەرۆکایەتی بۆ ئەوە بووە کەوا لایەنەکان لێک نزیک بکرێنەوە و زەمینەیەکی لەبار بڕەخسێت بۆ ئەوەی کە بە لێکگەیشتن چارەسەری سەرجەم پرسەکان بکرێت و بەڵێ سەرۆکایەتی هەرێمی کوردستان بەردەوام دەبیت لەو نەهجەی خۆی. پرسی هەڵبژاردن پرسێکی ئێستا بووەتە سیاسی لە نێوان لایەنە سیاسییەکاندا و پرسەکە ئێستا لە پەرلەمانی کوردستانە، فراکسیۆنەکان بەردەوامن لە پەیوەندیان و سەرۆکایەتی هەرێم لە نزیکەوە چاودێری دەکات و هەموو هەوڵێکی خۆشی دەخاتە گەڕ بۆ ئەوەی کەوا بتوانێت ڕۆڵێکی هاریکار ببینێت لە یەکتری نزیککردنەوەی لایەنەکان و بەڵێ لەو ڕۆڵەش بەردەوام دەبین و ئەوەی کە گرنگە تێیدا هەمووان کۆکن لەسەر ئەوەی کە دەبێت هەڵبژاردن لە کاتی خۆیدا ئەنجام بدرێت و ئەو پڕۆسەیە پاشەکشەی لێ نەکرێت لە کوردستان. ئەوە تەوەری گرنگە بە نسبەتی ئێمەوە، بە نسبەتی سەرۆکایەتی هەرێمی کوردستانەوە. باقی تەفاسیلی تر لەسەر چی ڕێک دەکەون، لەسەر شێوازی هەڵبژاردن، لەسەر کۆمیسیۆن، لەسەر هەر بابەتێکی تر، ئەمە پرسی بەینی لایەنەکانە و دواجار هەر دەبێ بگەنە ئەنجام.